Di Roja Azadiya Rojnamevaniya Cîhanî de hîn rojnamevan rastî rewşên xerab dibin. Li Efrîn xwepêşandanên dijî dîwarê ku Tirkiye ava dike dibin. Serok Trump ji bo armancên siyaseta xwe ya derve pala xwe dide ser cezayên aborî. Ji bernameya Kurd Connection a Dengê Amerîka li Washingtona paytext silav û rêz. لای منیشەوە ئەم کاتەتان باش و بەخێر بێنەوە بۆ بەرنامەی کورد کونەکشن. ئەمڕۆ ڕۆژی جیهانی ئازادی ڕاگەیاندنە، بەڵام توندوتیژیەکان لە بەشێکی زۆری جیهان دژ بە ڕۆژنامەوانان و میدیاکاران لە زیادبووندان. ڕاپۆرتێکی نوێ ئاماژە بەوە دەکات ئازادی ڕاگەیاندن لە ساڵی 2019 دا پاشەکشەی کردووە. زانیاری زیاتر لەم ڕاپۆرتەدا ببینن. Rojnamevan li seranserî cîhanê armanc tên girtin. Hikûmetên stemkar hewl didin kontrola xwe li ser mîdyayê zêde bikin. Lêkolîna Saziya Rojnamegerên Bê Sinûr dibêje, bazneya azadiya rojnamegerî li cîhanê û Amerîka teng dibe. Hind kes vê yekê weke hêrişên li ser bingehên demokrasiyê dibînin. Ya rastî rojnamevan ew in yên li eniya pêşî ne, yên ku hikûmetan berpirs digirin û zelaliyê peyda dikin û di derbarî mafê mirovan de çi dibe, pereyên bacedanê çawa tên xerckirin. Bê hebûna rojnamevanan, dibe ku hikûmet van mafan bin pê bikin û gendelî belav bibe. Êrişên elektronî, girtin û revandin weke tektîk bo tirsandina endamên rojnamegeriyê tê bikaranîn û hin caran kuştin jî pê re tê. Çîn û Korya Bakur di serê lîsta tawanbarên herî xirab de ne. Amerîka jî sê poîntan ketiye xwar di rewşa pirsgirêkê de û hin caran jî di dema paye bilind tên rexnekirin bi nûçeya sexte tê binavkirin. Lê dîsan jî li Amerîka yasa rojnamevanan diparêze û dihêle ku li ser karê xwe berdewam bibin. Cudahiya di navbera me û gelek welantan de hey rolê yasayê ye. Yasa rolê xwe dibîne û heta radeyeke mezin rêz li yasayê tête girtin û ev e ya ku cudahiyeke mezin di navbera me û welatên din yên cîhanê de peyda diket. Wek nimûne, her çend e xerciyên Dengê Amerîka ji aliyê hikûmeta Amerîkî ve tên dan, lê yasayek heye me ji hikûmetê cuda diket. Bi vî awayî em bi rastî dengekê serbixwe ne. Li Filipîn rojnamegerî li jêr gefên serokê wî welatî de ye. Li demekî ku ew welat yek ji welatên herî baş yên azadiya rojnamegeriyê bû li parzemîna Asya. Çavdêrên rojnamegeriyê dibêjin hêrişên wî yên herî diyar yên ku li dijî rojnamevanên raper tên encamdan. Dema tu li 14 mehên derbas bûyî binêrî, hikûmeta Filîpînê 11 dosya li dijî min vekiriye. Di navbera du mehan de ez heşt caran bi kefalet hatime azadkirin û tenê di pênc hefteyan de du caran hatime girtin û carekê jî hatime binçavkirin. Ev jî daketinek mezin e di azadiya me de. Li meha Nîsanê Dadgeha Bilind ya Myanmarê du rojnamevanên ajansa Reuters bi sizayê heft salên girtinê ceza kirin. Piştî ku wan lêkolîn derbarê kuştina misilmanên Rohingya kiribûn di sala 2017 de. Ji her aliyan ve zelal e ku ew yek dek û dolabek bû. Yek jî dîdewanên polîs gotibû ku di destê wî de hîn notên desteserkirinê hebûn û wî ew not şewitandine. Yekî din jî got wî li ser destê xwe nivîsiye ku were bîra wî çi bêje. Yê sêyê jî hat û got ku ji wan re hatiye gotin ku wan nûçegihanan texin feqê. Guman tune ku sedema girtina wan rojnamevanan raportên wan yên derheqa qirkirinê ye. Nerwîc welatê herî li pêş e bo azadiya rojnamegeriyê. Lê weke din li hemû welatên ku cihên baş bûn bo rojnamegeriyê niha kêmasî peyda bûne. Mozexaneya rojnamegerî li Washingtona paytext tenê mozexaneyek ji bo rojnamevanên Amerîkî û cîhanî nîne, belê ew aramgehek e ji bo rojnamevanên ku giyanên xwe ji dest dayî. Raporta bê behsa rewşa rojnamegeriya cîhanî û ya Herêma Kurdistana Iraqê dike. لە ڕۆژی یادکردنەوەی ئازادی ڕۆژنامەگەری لە جیهاندا، یادی ئەوانەی لە پێناوی گەیاندنی پەیامەکەیان کوژراون، سەرتۆپکی ئەو یادە دەبێت. In that journalist memorial, we select a highlighted group every year to represent all the journalists who. ئەلبوومی ڕۆژنامەوانە کوژراوەکان لەم شوێنەی مۆزەخانەکەیە، هەموو ساڵێک ژمارەیەک ڕۆژنامەوانی کوژراوی تری بۆ زیاد دەکرێت، ئەوانەی کراونەتە ئامانج یان لە کاتی ڕووماڵی شەڕدا کوژراون. ئەوانەی ڕووبەڕووی کوشتن بوونەتەوە، زۆر بە سادەیی کاری خۆیان ڕاپەڕاندووە. ڕاپۆرتیان لەسەر ئەو کەسانە داوە کە لە هەمان شوێن دەژین، لەبەرئەوەی ڕاستییان وتووە، دەیانکوژن. لە واشنتن بەشێکی مۆزەخانەی هەواڵ بووەتە ماڵی ئەو ڕۆژنامەنووسانەی لە کاتی ڕووماڵدا کوژراون، یان دەسەڵاتداران تاوانبار دەکرێن بە کوشتنیان، لێرە وێنەکانیان پێکەوە هەڵواسراوە. لە نێو وێنەی ڕۆژنامەنووسە تیرۆرکراوەکانی جیهان، وێنەی ئەو ڕۆژنامەنووسانەی کوردیش کە ڕووماڵی شەڕەکانیان کردووە لێرەن. جگە لە شیفا و ئەرکان، وێنەی سۆرانی مامە حەمە و سەردەشت عوسمان لەو ڕۆژنامەنووسە تیرۆرکراوانەن کە هێشتا دادگاکانی هەرێم دۆسێکانیان یەکلا نەکردۆتەوە. لە هەرێمی کوردستان دوای کوشتنی سەردەشت عوسمان و عەبدولستار شەریف و سۆرانی مامە حەمە و کاوە گەرمیانی و سزانەدانی بکوژەکانیان لە دادگا، کوژرانی ڕۆژنامەوان وەدات حسێنیشی بەدوادا هات. هەرێمی کوردستان ژینگەیەکی بە تەواوەتی لەبار نییە بۆ کاری ڕۆژنامەنووسی، چونکە دیاردەی دەربازبوون لە سزا لەو تاوانانەی کە بەرامبەر بە ڕۆژنامەنووسان کراوە، کەیسی تیرۆرکردنی ڕۆژنامەنووسان لە سۆرانی مامە حەمۆ تا کاوە گەرمیانی، ئەمە کەیسێکن دانەخراون، پێنج شەش ڕۆژنامەنووسمان هەیە کەیسەکانی کەیسی تیرۆرن و تا ئێستا بە کراوەتی ماوەتەوە و بە تەواوەتی ئێمە ڕازی نین لە شکڵی ئەو تەحقیقەی کە کراوە لە کەیسی تیرۆری ڕۆژنامەنووسان، بۆیە بە لای ئێمە وەکو سەنتەری میترۆ بە کراوەیی ماوەتەوە. هەرێمی کوردستانی عێراق 28 ساڵە خۆی بەڕێوە ئەبات، تا ئەندازەیەک ئازادی بیروڕا هەیە، هەرچەندە وەک دەگوترێت لە پەراوێز نراوە، بە سەدان سایت و میدیای بینراو و بیستراو هەن، زۆربەیان لە گەشەدایە، جگە لە ڕۆژنامەی ئەهلی. ئەوەی لە کوردستانا ئەژی ئێستا لە ئێمە لە بەر لە مەرحەلەوی دایک بوونێک و لە بارچوونێکاین یا ئەوەیە کوردستان ئەچێتە سەر ڕێچکەی ئاسایی خۆی و وردە وردە ئەو دیموکراسیەت و ئازادی تیایەتی پێشەکەوێ و جێگیر ئەبێت یا خود ئەوەیە کە پاشەکشێ ئەکەین ئێستا من بە بۆنەی میدیای ئەهلی وانێ پاش 18 ساڵ لە میدیای ئەهلی ئێستا میدیای ئەهلی لە پاشەکشایە جاران کە ڕۆژنامەکانی هاوڵاتی و ئاوێنە و لڤین و ئەو گۆڤار و وێبسایت و ڕۆژنامانی تر دەسی پێکرد، تا ڕادەیەک توانی زۆر شت لە کوردستانا بوروژێنی و ڕەئی گشتی لەسەر دروست کەی. جێگەی داخە کە ئێستا ئەوە لە پاشەکشایە و ئاستەنگی زۆری هاتۆتە بەردەم. بە گشتی ئەو وتەیە زۆر باوە کە دەڵێن بوونی دیموکراسی بێ ڕۆژنامەگەری ئازاد شێوەیەکە لە مەحاڵ. زۆرێک لە بەرپرسە سیاسییەکانی هەرێمیش کە دێنە دەرەوە باس لەوە دەکەن لە هەرێمی کوردستان ئازادی ڕادەربڕینیان فەراهەم کردووە. لەو بڕوایەدام سەرکردەکان ناتوانن لە یەک کاتدا ڕەوایی بدەن بە دیموکراسی و لە هەمان کاتیشدا ئازادی ڕاگەیاندن کۆتوبەند بکەن. هەردووکیان پێکەوە گرێدراون و وەک مێژووش دەسەڵات نایەوێت دەسەڵاتەکەی لەدەست بدا، بۆ مانەوەیان هەرچی ڕێگەیە دەیگرنە بەر. من پێم وایە ئازادی ڕادەربرین لە کوردستان هەیە و سنووریشی بۆ نییە، بەڵام لەبەرئەوەی دابونەریتی جێبەجێکردنی یاسا لە کوردستانە لاوازە، بۆیە ئەمە زۆر جار ئەبێتەوەی کە ڕۆژنامەنووسەکان و هەروەها دەسەڵاتداران هەردوولا سوود ئیسفادە لە قەبارەی جێبەجێکردنی یاسا بکەن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. ئەگەرچی هەموو ساڵێک و لەم ڕۆژەدا ڕۆژی جیهانی ئازادی ڕۆژنامەوانی باس لە ڕەخساندنی زەمینە و ژینگەیەکی گونجاو دەکرێت بۆ کاری ڕۆژنامەوانی، بەڵام بەپێی ڕاپۆرتەکان پێدەچێت پێشێلکارییەکان بەرامبەر بەم ئەرکە کە بە دەسەڵاتی چوارەمیش ناودێر دەکرێت زیاتر بن. جا دەبێت بشپرسین ئایا پشکی ژنانی ڕۆژنامەوان لەم پێشێلکارییانەدا چەندە؟ هەر بەم پرسیارەش دەچمە لای میوانی ئەمڕۆی کورد کۆنێکشن نیاز عەبدوڵا نووسەر و ڕۆژنامەوان. ئەم کاتەت باش و بەخێر بێی بۆ کورد کۆنێکشن. نیاز خانم وەک تۆش دەزانیت بەپێی ڕاپۆرتە نێونەتەوەیەکان و ناوخۆیەکانیش پێشێلکاریەکان بەرامبەر بە ئازادی و مافەکانی ڕۆژنامەوان زۆرن. ژنانی ڕۆژنامەوان بەشێک چەنێکیان لەم پێشێلکاریانە بەردەکەوێت بەتایبەتی من باسم لە هەرێمی کوردستانی عێراقە. ڕۆژی ئازادی ڕۆژنامەگەری لە ئێوە و ڕۆژنامەنووسە ئازا و بوێر و ڕاستگۆکانی دەنگی ئەمریکا و تەواوی. دەزگا ڕاگەیاندنە کوردیەکان و بیانیەکانیش بە هەمان شێوە لە سەرانسەری دنیا پیرۆز بێت. هەڵبەت ئەوەی کە پشکی ئەو پێشێلکاریانەی کە لە هەرێمی کوردستان بەر میدیاکارانی ژن دەکەوێت ڕێژەیەکی کەم نییە و جۆری ئەو پێشێلکاریانەی کە لە بەرامبەر ژنان ئەنجامەدرێت بەهۆی ڕەچاوکردنی تایبەتمەندی ڕەگەزی و جێندەری لە شێوازی ئەنجامدانی هەڕەشەکان تایبەتمەندی ئەبینین، بۆ نموونە بەشێکی ژنان هەڕەشەی دەستدرێژی سێکسیان لێکرێ، هەڕەشەی بڵاوکردنەوەی گرتەی ڤیدیۆییان لێکرێ، جۆرەها بابەتی هاوشێوە کە ئەچێتە چوارچێوەی ڕەچاوکردنی تایبەتمەندی جێندەری و ئەم جۆرە میکانیزمەی کە کۆمەڵگا بە ئاسانی بۆ بڕواکردن ئەچێتە ژێر باری. بۆیە ئەم جۆرە لە هەڕەشە لە هەرێمی کوردستان بە درێژایی ساڵانی ڕابردوو لەسەر ئێمە، لەسەر بەشێکی هاوڕێکانمان و ڕۆژنامەنووسانی تریش بە ئەنجام گەیەنراوە یا تا ئێستا ئەتوانم بڵێم بەردەوامی هەیە و تەنانەت جار لە دوای جار شێوازی ئەم جۆرە لە هەڕەشە لە پەرەسەندندایە. بەداخەوە وەک چۆن دەزگا ئەمنییەکان هیچ سانسۆرێکیان دانەنا و ئیجرائاتێکیان نەکردوە بۆ دەستگیرکردنی تاوانباران، ئەم دۆسیانەش بە هەمان شێوە تێپەڕیون. باشە نیاز خان، ڕۆژنامەوانان خۆیان چەند کەمتەرخەمن لەم ئاستەیا، یاخو بۆ برەودان بەم کلتورەی کە وەکو دەڵێی کە ئەم جۆرە هەڕەشانە ئەکرێت بەرامبەر بە ژنان؟ مەبەستم ڕۆژنامەوان بە گشتیە نەک تەنها ژنان. باشتر وایە من لێرە ئەم وەڵامەی بەڕێزت بەوە بدەمەوە هێرۆ خان، بەوەی کە چۆن میدیا ئامرازێکی زۆر گرنگی پایەکانی دیموکراسی و حوکمڕانی و سیستەمێکی دیموکراسییە، بە هەمان شێوە میدیا ئامرازی پروپاگەندە و شێواندنی زانیارییە بەدەست ئەو جۆرە سیستەمە حوکمڕانانەی کە نادیموکراسین. بۆیە میدیا وەک بۆتەوە ئامراز بەدەستی بەشێکی حزب و هێزە سیاسییەکان لە هەرێمی کوردستان بۆی کە بوونەتەوە بە ئامرازی دژایەتی کردنی دیموکراسی لە هەرێمی کوردستان و بەڵگەشمان زۆرە. لە هەرێمی کوردستان فرەیی و زۆری دەزگای ڕاگەیاندن هەیە، بەڵام خەریکە بە تەواوی فرەیی بۆچوون و جوداییەکان ئەسڕێتەوە و ئەمانە بە تەواوی بوونەتە ئامرازێکە لە هەموو لایەکەوە لە لایەکەوە شێواندن لە گەیاندنی زانیاری و کەمپین و ئامرازی پڕوپاگەندەن لە شوێنێکی ترەوە دژایەتی خودی میدیاکارەکانی پێکرێ بۆ شێواندنی زانیاری. بۆیە ئەوەی کە دەزگ ڕۆڵی دەزگا ڕاگەیاندنەکانە بە تایبەت سۆشیال میدیا لە دژایەتی کردنی ژنان، لە دژایەتی کردنی ڕۆژنامەنووسان، ڕۆژێ ئەوەی کە پێیان ئەڵێن زانیارین، پاراستنن، تۆمەتی ژیانی تایبەتی کۆمەڵایەتیان بۆ دروست دەکەن، دەسەبەر بۆ ژیانی کۆمەڵایەتی و تایبەتیان هەموو ئەمانە ئەچێتە ئەو چوارچێوەیە. بەڵێ نیاز خان، دەستڕاگەیشتن بە زانیاریەکان با بڵێین بەشێکی سەرەکیە لە ئەرکی ڕۆژنامەوانی یاخود ئەگەر دەستیان ڕانەگات بە زانیاریەکان ئەمەش یەکێکە لە پێشێلکاریە سەرەکیەکان کە دژ بە ڕۆژنامەوانان ئەکرێ. باشە ئەم پێشێلکاریە لە چیەوە دروست بووە لە هەرێمی کوردستان؟ وەک چۆن درێژەی ساڵانی ڕابردوو، بۆ نموونە هەر ئامارەکانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان بێنمەوە، سەندیکا پار ساڵ ڕایگەیاند کە لە دە ساڵی ڕابردوودا نزیکەی 1400 ڕۆژنامەنووس زیاتر پێشێلکارییان لە بەرامبەر ئەنجام دراوە. ئەمە جگە لەوەی کە ڕاپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتییەکان، ناوخۆیەکانی تر هەن، هەمووی ئاماژە بە پێشێلکاری ئێجگار زۆر ئەکەن. پێشێلکارییەکان پەیوەندارە بە شێوەیەکی ڕاستەخۆ بە ئازادی ڕادەربڕین بە گەیاندنی زانیاریەکانەوە. ئێمە ئەزانین بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان حکومەتێکی شەفاف نیە و خۆی دانی بەوەدا ناوە کە تەواو تێوەگلاوە لە گەندەڵی، هەموو ئەمانە بوونەتە بەربەستێکی زۆر گەورە لە بەردەم گەیاندنی زانیاری و هەنێ جار تەنیا ئەوە نیە کە ئێمە ببینین وەزارەتی سامانە سروشتیەکان دەرگا و تەواوی هێڵەکانی پەیوەندی لەگەڵ ڕۆژنامەنووسان بەستووە یا ئەگەر زانیاریش بگەیەنێ بە ڕاگەیاندنی سەرۆکی حکوومەت، سەرۆکی ئاژانسی پاراستن یاخود ئەو دەزگا ڕاگەیاندنانەی ئەگەیەنێ کە سەر بە خۆیانن بۆی بەو شێوازە زانیاریەکان بگەن. بۆیە ئەوەی کە پەیوەندی بە سانسۆری زانیاریەکان و ناشەفافیەتەوە هەیە بەربەستێکی زۆر گەورەیە لە بەردەم میدیاکاران لە هەرێمی کوردستان. بۆیە میدیاکاران زۆر جار لە کۆنگرەی ڕۆژنامەنووسی دەستدرێژییان ئەکرێتە سەر، لە ڕووماڵی خۆپێشاندان، لە بەدواداچوونە ڕۆژنامەوانیەکانیان، لە هەموو ئاستێک دەستدرێژییان ئەکرێتە سەر بەهۆی دەستخستنی زانیاری و بڵاوکردنەوەی. باشە ئەمە چەنێک کاریگەری بەسەر ئەو دۆسێیانەوە هەیە کە وەکو دەگوترێت دۆسێکانی ئاسایشی نیشتیمانی کە ڕۆژنامەوانان دەیانەوێت کاری لەسەر بکەن؟ بەداخەوە لە هەرێمی کوردستان ئەوەی کە پەیوەندی بە تێگەیشتن لە ستراتیژی نیشتیمانی و ئەمن و ئاسایشی نیشتیمانی هەرێمی کوردستانەوە هەیە، هەموو ئەم چەمکانە تێکەڵ بوون. من ڕووداوێک ئەهێنمەوە یاد هێرۆ خان، بۆ نموونە حزبە سیاسیەکان کاتێک کە دانوستان لەگەڵ یەک ئەکەن ئەیانەوێ ڕێکەوتننامەی نوێی نێوانیان واژوو بکەن، یەکەم خاڵ کە لەسەری ڕێکەکەون ئەوەیە کە شەڕی ڕاگەیاندن بوەستێنن. بە مانایەک ئەوەی کە پێشتر باسم کرد ئەوەی کە میدیا بۆتە ئامرازی شەڕکردن و ئامرازی پڕوپاگەندەکردن ڕۆچۆتە ناو ئەم جۆرە لە پەیوەندی سیاسی و دواجاریش کاریگەری ڕاستەوخۆی بەسەر ژیانی میدیاکاران بەسەر ئاگاداری هاوڵاتیان لە زانیاری ڕاست و دروست و خاڵێکی تر ئەوەی کە بەڕاستی ئێمە بینیمانە لە ساڵانی ڕابردوو ئەوەیە پڕوپاگەندە بەهۆی دەستنەخستنی زانیاری بڵاوە بێتەوە چونکە لەسەر گریمانە زانیاریەکان هەڵەسەنگێنرێ ئەبێ بڵێین لە شوێنێکی ترەوە ئەوەی کە بەشێکی ئەم ئەم دام و دەزگایانەی تر کە دام و دەزگای سێبەر یاخود سەر بە کەسایەتیە باڵاکانی دەزگا ئەمنیەکان و حکوومەتن بوونەتە هۆکاری ئەوەی لە زۆر شوێن مەترسی زۆر گەورە بخەنە سەر ئەمن و ئاسایشی نیشتیمانی بە تایبەت کە بینیمان لە ڕوو شێوازی ڕووماڵی ڕووداوەکانی پێشمەرگە لەگەڵ ڕێکخراوی تیرۆریستی داعش، ئەمە لە کاتێکا زانیاری مەترسیداری پەیوەندار بە ژیانی پێشمەرگە ئاشکرا ئەکەن، بەڵام زانیاریەکانی تر ئەوەی کە پەیوەندی بە ئاسایشی نیشتیمانی بەرژەوەندی گشتیەوە هەیە هەو بە هەموو پێوەرێک ڕێگا بەر بۆی بیش. بەڵێ نیاز خان زۆر سوپاس بۆ کاتەکەت دەرفەتمان هەر ئەوەنە بوو سوپاستەکەین کە لەگەڵماندا بووی. سوپاس بۆ ئێوە بژین. سەرۆکê Amerîka Donald Trump ji bo pêkanîna armancên siyaseta xwe ya derve bêhtir pala xwe dide ser cezayên aborî û ew her wiha bikaranîna hêza leşkerî jî wekû bijarekê dide ber çavan. لە هەرسێ ئەو وڵاتانەی کە ئامانجی سزای ئابوورین، هێشتا بەڕێوەبەرایەتی ترامپ نەگەیشتووە بە هیچ دەرەنجامێک بۆ مەبەستەکەی. خۆپیشاندەرانی ئۆپۆزیسیۆن لە ڤەنێزۆێلا بە پشتیوانی نێونەتەوەیی بەهێزتر کراوە لە کاتێکدا هەوڵی دەرکردنی ڕێبەری سۆشیالیست نیکۆلاس مادورۆ دەدەن. پشتیوانیەکانیش بریتیە لە سزای ئەمریکا بۆ سەر پیشەسازی نەوتی وڵاتەکە و دانپیانان بە ڕێبەری ئۆپۆزیسیۆن خوان گایدۆ وەکو سەرۆکی کاتی لەلایەن ئەمریکا و 50 وڵاتی ترەوە. بەڵام هەتا ئێستا مادۆرۆ بەردەوام بووە لەسەر دەسەڵاتەکەی بە ڕێگای زیادکردنی کپکردنی سیاسی. جگە لە بەکارهێنانی هێزی لەشکەری شارەزایان دەڵێن چەند هەنگاوێکی تر هەیە کە بەڕێوەبەرایەتی ترامپ بتوانێت فشار ببات بۆ گۆڕانکاری لە ڤەنەزۆێلا. چونکە نرخەکان سنووردارن بۆ ئێمە، بەرژەوەندییەکانیش سنووردار دەبن. ئێمە دەتوانین بە نرخی زیاتر پەسەند بکەین بۆ گەیشتن بە بەرژەوەندی زیاتر، ئەگەر بۆ نموونە ئێمە وڵاتەکانمان داگیر بکردایە، حکومەتەکانمان بگۆڕیایە. ڕۆژی سێشەممە ترامپ هەڕەشەی ئابلۆقەی ئابووری کردە سەر کوبا، ئەمەش دوابەدوای ئەو سزایانە بوو کە بەم دواییانە دژ بە کوبا ڕاگەیەندرا کە ڕێگە دەدات کاردارییەکانی ئەمریکا ئەوانەی مڵک و ماڵیان لەلایەن حکومەتی کۆمۆنیستی فیدڵ کاسترۆوە 60 ساڵ لەمەوبەر دەستی بەسەرداگیرا سکاڵا دژ بە کۆمپانیا ئوروپایەکان و کەنەدییەکان تۆمار بکەن کە لەو کاتەوە دەستیان بەسەر ئەم مڵکانەدا گرتووە. لەسەر ئێران، تیمی ئاسایشی ترامپ بەم دوایانە هوشداریان دا بەو وڵاتانەی کە نەوتی ئێران دەکڕن، لەناویاندا کۆریای باشوور و ژاپۆنی هاوپەیمانیش ڕووبەڕووی سزا دەبنەوە ئەگەر بەردەوام بن لە کڕینی نەوتی ئێران. سزاکان هەتا ئاستێک فشاری بردووە بۆ هاوپەیمانانی ئەمریکا تا فشارەکان بۆ سەر ئێران زیاد بکەن تا بەرنامەی ناوکی و پشتیوانی بۆ گرووپە توندڕەوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕابگرێت. ئەمە وای کرد کە وڵاتانی ئەوروپا دوور بکەونەوە لە ئابووری ئێران، هەرچەندە حکومەتەکان لەگەڵ ئەوەی کە بە ڕوونی دژی ڕێبازەکانی بوون، هەنگاوێکی توندیان نەگرتە بەر بۆ ڕووبەڕووبوونەوەی ئەمریکا لەم بارەیەوە. سزاکانی بەڕێوەبەرایەتی ترامپ دژ بە کوریای باکوور ڕەنگە یارمەتیدەر بووبێت بۆ ڕاگرتنی موشەکی باڵستیکی و تاقیکردنەوەی ناوکی کوریای باکوور و گڕوتینی دا بە وتووێژەکانی چەکداماڵین، هەرچەندە وتووێژەکان چەقیان بەستووە لەسەر ئەوەی واشنتۆن داوا دەکات پیۆنگیانگ دەبێت بە تەواوەتی پابەندی چەکداماڵینەکە ببێت بەر لەوەی سزاکان لاببرێن. لە کاتێکدا سزاکان دەشێت ببێتە مایەی زیان بۆ سەر ئابووری ئەو وڵاتەی دەکرێتە ئامانج، شارەزایان گومانیان هەیە لەوەی بتوانێت گۆڕانکاری سەرتاسەری ئەنجام بدات و دەڵێن ڕەنگە بە تێپەڕبوونی کات ئەم سزایانە کاریگەریان لەسەر وڵاتەکە کەم بێتەوە و وڵاتی ئامانجیش بتوانێت بەردەوام بێت لەسەر کردارە نەخوازراوەکانی. سەدان پەنابەری عەفرینی لە شەهبا و خەڵکی گوندەکانی دەوروبەر خۆپیشاندان دەکەن دژ بەوەی گوایە پلانی تورکیا بۆ دروستکردنی دیواری سنوور و جیاکردنەوەی ئەو ناوچەیە لە سوریا. Penaberên Efrînê ku li herêma Şehba hatine koçberkirin li dijî dîwarê ku Tirkiye dor Efrînê ava dike, derketin xwepêşandanê. Nêzî 20,000 kes tevlî xwepêşandanê bûn û nerazîbûna xwe ji lêkirina dîwêr anîn ziman. Ev dîwarê, ev sînorê ku tê dînandin ji ji milê Efrînê de em wê dîwarê şermeze dikin. Em wek gelê Efrînê ti cara dîwarên şermê qebûl nakin. Ti cara Erdogan nikanê me ji Efrînê bi dûr xînê, ne jî ê ku destekê didin wî ti cara nikanê me ji Efrînê ji ber ku malê me, milkê me, her tiştekê me di Efrînê de ye. Xwepêşandarên ku wêneyên cangoriyan hildan kiryarên Tirkiye û komên çekdar li hundir Efrînê şermezar kirin û rexne li bêdengiya navnetewî kirin, her wiha sloganên ku banga vegera Efrînê dikin bilind kirin. Em vê dîwarê şermê protesto dikin û em vê neheqiyê gelê dinyayê û dewletên navnetewî ku ev vê çavê xwe li ser bûyerê ku li Efrînê tên kirin rojane û û her kesî xwe bêdeng kirî vê îzdîwaciyê vê dirûtiyê gelên dinyayê em şermezar dikin digo dibê ku li vê gelî xwedî derkevin. Ev gelê ku kurên wan DAIŞ li tevayî Sûriyê tine kirin. Piştî meşê xwepêşandan veguhêrî mitîng, serkirdeya Kongra Star Hediye Yûsêf ji gel re axifî, bal kişande ser nebûna helwesta Rûsya, Îran û rejîma Sûrî ku her sê alî li hember lêkirina dîwar bêdeng in. Qey Rûsya nedidî? Qey Îranê nedidî? Ma rejîma Sûriyeyê nedidî? Belê, kî dîwarê ku niha Tirkiye ava dike kî kir mijara nîqaşê dinyayê? Gelê Efrînê kire nîqaşa gelên cîhanê. Çima ne jî? Heger niha rejîma Sûriyeyê heger deng jê derdikeve ev saya berxwedaniya we ye. Hêjayî bi bîrxistinê ye ku Tirkiye dîwarekî bi dirêjahiya 70 kîlometrî dûr Efrînê ava dike û tevî nerazîbûna gelê Efrînê lê lêkirina dîwar li hember çavên Rûsya û rejîma Sûrî ku navendên wan li herêmê ne, berdewam dike. Newroz Reşo Dengê Amerîka, Şehba. Mesîhî û Êzdiyên bajarê Mûsilê hîn metirsî hene ku vegerin mal û cihên xwe ji ber hebûna bermayên çekdarên DAIŞ'ê. هەتا ئێستا زۆربەی کریستیانەکان و ئێزیدیەکان نەگەڕاونەتەوە زێدی خۆیان و هەندێک کەس دەڵێن ئەمەش مەبەستی سیاسی لە پشتە. Niha li sinorê bajarê Mosilê rêjeka here kêm ya Êzdî û Mesîhiyan vegeriyayne ser malên xwe. Ji ber ku evê qonaxa piştî nemana DAIŞ metirsîdartir e. Hizr û fikra tundrew di nava civakî de maye û xelk giringiyê bi jêder yan ku pertokên DAIŞ li ser çoy pê detin. Her wesa beşekê aliyên siyasî hewlên mana taîfiyê û tundrewiyê den, lewma beşekê here zor yê pêkhatên Mosilê ji bilî ereban ne vegeriyayne. Kul mukewinat el-Mewsil. Hemû pêkhateyên Mûsilê ji hemû ol û netewan vegeriyane serdemên berê ji layê komelatîvê û ji layê mêjiyûyê ve. Egera serekî ew e Guherîna tundrawê ayînî heye. Heyanî ana di nav civakê de belav bûye û ev tundrawiya ayînî meremên siyasî li paş hene. Daiş hizrek bû û ev hizre ji pertûkan derketiye. Jêderên beriya hezaran salan e. Erê me kontrola evê hizrê kiriye ewan ji dera? Nexêr. Ji ber ku min beriya çend rojan pertûkên Ibn Teymiye li pertûkxanan dîtin. Ew pertûkên ne baş in. Ibn Teymiye û gelek ji pertûkên dî xelkî han dene tundrewiyê û taîfgeriyê. Heta niha têne xwendin û heta li peymangehên îslamî weke jêderên serekî ne bo xwendekaran. Her çend e Mesîhî li Mûsilê bi xwecihên evê deverê dihêne naskirin û bi dehan kenîsên kevnar hene ku mêjoya wa vedigerîte sedan sala beriya niha. Pîr Libran Qeşe û berpirsê Rêkxirawa Caritas li Rojhelata Navîn di seredanekê de bo bajarê Mosilê wesa diyar kir ku fere pêkhatên evê deverê digel hevdu rûynin da ku pêkvejiyan careka dî vegerîte ve. I think that people. Ez bawer dikim xelk li benda nîşaneka baweriyê ye, nîşaneka hevbeş bo hemû civakê li Mûsilê, bo diyarkirina îhtîmala destpêkirineka dî heye û renge piştî danûstandinên hemû aliyên bajêrî ya giring kombûn û hevrayî hebitin bo peydakirina rewşeka nû. Li sala 2014 de û piştî hatina DAIŞ bo ser bajarê Mûsilê bi êkcarî Êzdî û Mesîhî nemane li evê deverê û mal û halên wan hatine talankirin. Heta niha tirs di dilê wa de ye ku careka dî ew vegerin û ev çende bi serê wan bihêtin. Kawa Omer Dengê Amerîka, Mûsil. Komeleya Nûbihara Rewşenbîrî ya Kurdî bi alîkariya sê komeleyên din li Almanya Festîvala Kulturî ya Buharê li bajarê Essen li dar xist û jimarek çalakî tê de pêşkêş kirin, di nav de jî muzîka zindî û pêşangeh û îmzekirina pirtûkan. Min di çarçoweya serdana xwe ya Almanya de ev festîval romal kir. Dahêner û hezkerên kultur û çanda kurdî ji gelek bajar û navçeyên derdora bajarê Essenê yê Almanî tevlî vê çalakiya buharê ya rewşenbîrî bûn. Organîzerên vê çalakiyê anîn ziman ku armanca wan jê ew e ku bêhtir balê bikişînin ser kultura kurdî û pêwendiyeke rasterast di navbera dahêner û endamên revenda kurdî de li vir çêbe. Ev tişta jî wek dibên armanca me ye jî di kovarek Kulîlka Zeytûnê yanî em em vê çirê li ser ser kultur û li ser ziman û li ser miletê me yê hatiye li vir Almanya em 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 bikin em vê çirê ser wana bikin çawa çawa kulturê xwe zêde yanî pê ve were girêdan û çawa me kintir bikin. Hunermend Zubêr Salih ev festîval di asteke bilind de nirxand û wekû xwedîderketin li çand û hunera kurdî bi nav kir. Bo min jî tiştekî gelekî balkêş e, hem giring e ku em kesê ku li Ewropa jiyan dikin em karibin li çanda xwe, li rojnamevaniya xwe, li roman û nivîs û helbest û van meselan em xwedî derkevin da ku ev tiştê me têk nerin, bimîne, berdewam be. Di derbarê çapkirin û belavkirina pirtûkên kurdî de romannivîs Helîm Yûsif behsa kêmbûna weşanxaneyan kir û got ku ev yek erka nivîskarên kurd girantir dike û dihêle ew neçar bin karê belavkirinê jî bikin. Çarçova belavkirinê digoan biaxivin weşanxaneyên kurdan bi wî awayê ku tê xwestin pirtûka kurdî nikarin belav bikin. Yanî ne xwedî wan îmkanan ku karibin pirtûka kurdî bigihînin her derê. Ev yek. Ya didwa. Dewleta Kurdan tune. Tunebûna dewletê dibe sedem ku dezgehên weşanê, dezgehên belavkirinê jî tune bin. Ev her du yanî her du tiştê ku me gotin bi rastî yanî pişta nivîskariya Kurdî û pişta pirtûka Kurdî şikenandiye. Ji ber ku ev karê ku niha îro dibe karê dezgeha ye ne karê kesa ye. Ji Navenda Rewşenbîrî ya bajarê Essen beşdarbûyan bi gelek zimanan û gelek cureyên dahênanê, pêwîstiya revenda kurdî li her cihekî bi çalakiyên wiha anîn ziman. کاک ساڵح سەرەتا دەست خۆش بۆ ڕاپۆرتەکەت و دووهەم ئایا ئەمە تەنها ڕەوەندی کوردی با بڵێین سووریا بوو پەنابەرانی سووریا؟ بەلێ هەمووی رەڤەندا کوردên Sûriye li li wan navçeyana wek me got jî çend komeleyan ew kiribû. Tiştekî balkêş bû bi rastî. Yanî min bi xwe jî tiştekî seyr dît ku ew qas kes dahêner û navên berz jî li wê derê amade bûn. Yanî her çendî wexta raporê kêm bû lê bi rastî çalakiyeke hêja bû. Ez bawer im pêwîst e revenda kurdî li her cihekî tiştekî wiha bike. Bînerê hêja li vir em digihin dawiya Kurd Connection a vê hefteyê ta cara bê her şad û bextewar bin. Katêkî xweş bextewar bin.